گەورەترین کێشەمان لەگەڵ ڕۆکستاری دەتوانم برێمەوەیەکەوە ڕۆکستار یاری نایاب دروست دەکات بەڵام ژمارە و یاریانی کە دروستیان دەکات زۆر کەمە و کێشەیەکی هەزاران ساڵەیە گەیمەران لەگەڵ کۆمپانیای رۆکستار هەیەن بۆیە ژەمڕۆ دەمەوێت یاریی تەواو جیاوازی رۆکستار تاقی بکەینەوە منە خۆم تەواو نەکردووە بەڵام تەواو نەکردەوە 50,000 ساڵ پێشتر بڵاو کرێتەوە بەشێکتان لەوانەیە هەر نەزانن چییە بەڵام بۆ کەسانێک کە دەزانن عافیە لۆنگۆ ئەوڕۆ دەچینە ناو جیهانی یاری Red Dead Redemption Undead Nightmare یان بە کوردێکی برێم زۆمبێکانی ناو یاری Red Dead کە چیرۆکەش زۆر خۆشە باران دەباری لە یاو یاری Red Dead Redemption 1 جەوێکی ترسناک John Marston has returned to his loved ones while trying to rebuild his ranch and win back the trust of his family. جۆن مارسن دەگەڕێتەوە لای خانەوادەکەی خۆی ئەم دیڵسیە زۆر بەناوبانگ کاتی بەڵام ئێستا کەس باسی ناکە نازانم لە بەرچە لە بیرم نایەکەنجی ئاخر جار مەزراعەکەی جۆن مارسن بێت Rockstar Game Presents ئاخر جار مەزراعەکەی جۆن مارسنم بینی پێم وابی لە کۆتایی Red Dead Redemption یەکی بێت میوزیکەکەش ترسناکە هەڕێیان Red Dead Redemption Undead Nightmare زۆر گرینگە بە دگمەی لایک پشتگیرە ویدیۆیە بکەن بەێ حەز دەکەم بەو شێوەیە یاری جیاوازتان بۆ تاقیکەمەوە Abigail لەگەڵ Jack I meant to say, damn this awful son I've raised with his highfalutin ways and his shame that his mother... قەشمەری بە کوڕەکەی خۆی دەکە Something funny's going on out there. درشتێک تەواو نییە لە دەرێ Dogs going crazy and wolves Sagana. howling, birds flying. Well, it's just the storm, John. Birds flying درستەکەکان وەزیان باش نییە بینە پێش چاوتان ڕۆکستار یاری زۆمبی دروست بێت ناو جیهانی Red Dead چەند سەیە شتێک تەواو نییە لەبەرێ Well, that old man could take care of himself. ئۆڵمان پیا پیرەکە لە دەرێ کاتە ئەوەیە ئەنکڵ دەبی ئەنکڵ بێ مانگ بە پڕی نیشانەکی باش نییە لە هیچ فیلم و لە هیچ یاریەکیش Whoa, ئەنکڵ ستەوە You okay, old man? You don't look so good. وەزە زۆر باش نییە ئەنکڵ Abigail جکەش لە بەر ئەنکڵ برازاتم جۆن ئەگەشتەچی لە بەرکەی باشترە برای من بۆ بەدلەی بن جلو بە جیهاتە دەرێ جۆن بە سلاحی دەگەڕێ shotgun I got my shotgun whoa no You dumb son of a bitch! Stop! چاوت پرخینە ئەنکڵ You son of a bitch! After all we did for you! I can't believe I had to kill that poor bastard. Well, Jack, get out here now! Whoa. Stay right there, the pair of you. نەمکەنە بێوە پیاوە وچی بێوەژنی بە زۆر پیاوان بێوە پیاوە جۆن دەیان بەستەوە بە دیچی ڕۆکەی زۆر خۆشە Sorry, darling. Okay. It's for your own good. Fanny Jack. What is going on here? Jack from. If you act like a child, I'll treat you like one. Okay, هەردووکمان هینایتەوە مارێ ژنە جوانەکەمەتە لێردانیشە بەعقڵین سەبر گەزەم نامێتە کەماومێ ئەم مرتم جاک پڕم لە یاری ماکە تا دێمەوە زان دەرەسێ خواردیشی لێی نایدا جان بەلاش ئارتە پێیە دەگۆ زۆر گەمژێ crazy sick bastard گەزە لە خەرچی مەدە قسە لەگە زۆمبی بکەی برێ گەزە لە خەرچی مۆدە جۆن حازرە whoa. Guess I best go find me a doctor in town. Okay, دەچینە شارۆچکەکەی لە ئەوەی دکتۆرێکی پەیدا بکەین دا چارەسەری ژن و مارە منداڵەکەمان بکەم
جەوەکەشیان گۆڕنیە تقریبا میوزیک گۆڕدرایە جەوەکە گۆڕدرایە خۆر هەڵنایە من ڕۆکستار کاتی خۆی ئیشی دەکرد بەڕاستی ئەو گۆڕستانە قەبرەکان زیندوو نابنەوە خانیانە ماگریان گرتیە God save us خدا بمان پارێزی What are all going to hell هەمومان دەچینە جەهەنەم بەحساب ڕۆژە Mr. Marston, sir! Marston! It's me! Professor, ئەو چێ پرۆفسۆرە what are you doing here? I thought you went back to دەکەی the لێرە I did, but I came back. بای بای جۆن پێی گوتی بمێنیەوە مەڕە I hope heaven's better the second time. مەجاڵێکم نادەنێ پێم ما بدەبی هەڵبێن باشترەوە شەڕیەمەوە پێ ناکرێت بمرە زۆمبی ئۆکەی شتێک لێرە هەیە Anyone here? کەس لێرەیە Hello? Anyone Wow. here? کەس لێرەیە In here, mister. من لێرەم Come out. وەرە دەرەوە It's okay. I don't هیچ دەوارە mind. بەس زۆمبیەکان خەریکە هەمومان دەخۆن دەرێکە خینی بابمی دەخوا لە پێش چاو دەرە داکەم سێ ساڵە مردیە کەچی هاتیە بابی خواردم بابمی خوارد سێ ساڵە مردیە کاتە لەناو قەبرێ زیندوو بوویتەوە ئۆکەی کاتە مردیەکانی زیندوی دەبنەوە کاتە لە قەبرستانی گەمە چ زۆرمان هەیە You can burn them. Maybe you can put their souls to rest. وڵە بیان سوتێنە تاوەکو ڕۆحەکانیان Mister! ئازاد بن مامەکەی منت دیت باش بیستێنە ئۆکەی burn bodies clear the undead ئۆکەی ئاگریش بەشتێکی باشە لە کۆر گولەمان دەکاتەوە Good night, pal. ئەها ئۆکەی هەر کەسێکی بکوژی ئەگەر بێت و نەیستێنی لەوانەیە زیندی ببتەوە داوای لێبردن دەکەم وەڵا هاتم ئۆکەی گوتی قەبرستانەکە لەنای کەنیسەکەیە سەو ئەوە کەنیسەکە لێرەیە By the way من لەسەر Xbox Series X یە یاریە دەکەم لەبەری لەسەر PlayStation بەردەست نیە بە هیچ شێوازێک ئۆکەی قەبرستانەکە دەبی لێرەبی لەبەرەوەی ئەو کچە گوتی لەلای قەبرستانەکەی خەڵک زیندی بیتەوە ئۆکەی دەرێ ئەو دارەمەیتەی بستێنە دارەمەیتەکە ئۆکەی ئەو هاتنە دەرێ بە قورعان هاتن جۆن ئەرەنەو Get some rest. Just get away from it. Slim pickings off the undead. What's your danger? Selling good.
پلیز دەم دوورکەونەوە. واو مێگە زۆمبی زۆمبی زەبەلا برامە زۆر زۆر قەڵەوی. ناویش چییە؟ ڕۆبەرت. ڕۆبەرتە قەرە و ڕاوەستە. ڕۆبەرتە قەرە و ڕۆبەرتە قەرە و ناژمری. عیب نەبی لە پشتەوە دەدەم باشە؟ دوڕە نەبی. جۆن اوكي تێگەیشتم. ئەو گولەشیان پێیە مەیتەکان. اوكي هەندە گولەم دەنێ بەڕاست. بنازانم گولە لە چێ پێیا دەبی. بەخۆشی دەرێ باوەڕ ناکەم مەیتە گولەی پێبێ. Red Dead Redemption Undead Nightmare. بەس دیارێکی زۆر زۆر خۆشە. Blackwater Graveyard Cleansed. اوكي ئەمە تخێمان پاک کردەوە. ئەو Blackwater-یشە. Blackwater یان Blackwater. ئاگرم تێبەربە. اوكي چەو گەڕێنەوە. ئەوەشمان پێیە هەمووی سوارکەم مشتێک حازرە. السلام عليكم. كنا نقول وزعتان. In order to sleep here more exclusive, you need to... Okay, دي بيارمتي عمدم. جوانا. تمرة. عندك قلم دني؟ أو شيء نقول. Not my day. Okay. أنت عندك قلة؟ Happy to rob you as well. Aha. So, sein Ziele, ja. الزومبي غليراني بزحمت. الزومبي غليراني در كده تو.
پێ لێرەوە کەس کە نیشانەکە کاتە سڤایڤەرە ئەو بۆکسە Thank God. سی گولا واو لە بازا خراپەی سی گولا ڕزەیەکە اوكي واو بەدەستی گرافیکی زۆر زۆر جوانە ینی بەدەستی سیکە ئەو یاریە تەمەنی ئەوەندە زۆرە تەم جوانی شەو پێکمان ڕۆکستار گەیمسە ئەو لە سەبانە سەبان پێمامی زۆر باشە لە بەوەی زۆمبیەکان ناگەنەوەندە Folks okay? وەزعتان باشە دەرەوەزعتان بۆ دەرەوەزم زۆر باشە بەس کچەکەی خۆم دیت لەلایەن بوونەوەرەك لە جەهەنەمی ڕاهاتیە خورە ڕێخەتای حکوومەتیە بێگومان ئەو مشکلە خەتای چیە خەتای حکوومەت دەرە سنووری داخەن شتیوار ڕوونادا مەقسەدی وایە پێی وایە لە مەکسیک ڕاو زۆمبیان نایەتنە خەڵکی مەکسیک هەمی زۆمبی لە کاتی لەناو منتیقەیە بڵاگۆتەری پێم وابی لە مەوزعەکە چینە دەرێ These creatures ain't like any foreigners I've ever seen. دەرێ خەتچی دەرەوەی سنووری ماوهانینە دژیانی مچی لایەتە دەردنە بە زەوازم کرد بە هەموو خەتای تو بوو this again. Your daddy was a bully and a drunk. Okay, عائلەشکە لێرەنە Hey, you one of them, mister? دەرێ من بە زۆمبیان Don't come دەچم no closer. We made that mistake before, lost half our number. I ain't one of them, you fool. We did. Well, how do I know? How do I know? We lost that 5 men, I man. ain't taking no chances. Kill him, he's one I'm taking no chances. We heard a lot دەرێ of خەتای stories, مەکسیکیەکان ئەک دەرێ خەتای کابرای گڵاسەکەیە کەس نازانی ئەو کارەکە چیە ئۆکێ دەرێ نیوەستنی وەزاکە خراپترە پێم وابی لێن دەڕاتینەوە I blame the Mexicans. Oh, Connie McTavish, you don't know nothing. خەتای مەکسیکیەکانی هەی ڕەگەز پەرست لە منتیقەی نیو ئۆستن دەرێ لەوێ وەزاکە زۆر زۆر خراپترە ئەو ماپەکەش گۆڕدرایەوە بەڵام ماپەکەمان زۆر گەورە نییە Woo! What the fuck is this? زندقم چوو ئەوە چێ پێ بوو زندقی بردم باقڕ بەجددی ترسە زۆر ئەندیکە بەدوم دەکات واو کەشوهەوایەکەی زۆر جوانێرە ئەنگ ترس ناکە بە جوان دروست کرێن ئەو سەگانەش توش بووینە زانگ ڕەش بووینە ڕەش ئەو Try not believing in reincarnation. I'll get the hang of this. واو Okay. عندك قول لك أنا هذا نو For the love of all that's holy. The devil must go. أو كسان أنا كإيش دكان بزحمة أمنيش عزمي بيمثلين أوكي أوراني خوش شايستم أوش ياري Red Dead Redemption Undead Nightmare لازم ياري كتاب بدل ويانا أبدا كنتي دوك مي لايك وسبسكرايب بجيل الفيديو كذا كان براستي أجر حس دكان لو ياري بردام بميا بارت شدي كشلي بلاكم ولا مستقبل ينسي روكيت تاكن
بەداگرتنی دوگمێ لایک وەروە بەنووسینی کۆمنت بۆچوونی خۆتان و پژگیری خۆتان بنووسن لایک و ڤیدیۆکی زۆری بۆ بێ ئینشاءڵڵا پارتێکی دیکەشی لێ دەکەم چکە حەز دەکەم چیرۆکەی هەرتەواو بکەم تاتان ماز دەکەم تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورتان سپێرم خودەتان لەگەڵ